بەڵێ خۆشەویستان وەرزەکە وەرزی بەهارە، بێگومان خەڵکێک زیاتر لە وەرزەکانی دیکە ڕوو لە ناوچە شاخاوی و دەشت و سەیرانگا و پێ دەشتەکان ئەکەن بۆی کاتێکی خۆش بەسەر بەرن. بەشێک لەمانەی کە ئەچن بێگومان کەس بە سەیارە بە پێ ناڕوا، هەمووی سەیارە لەگەڵ خۆی ئەبا یا لەگەڵ خزمێکی و سەیارەشی پێ نەبێ ڕێکەون و ئەچن بۆ ناوچە گەشتیاری و ئەو شوێنانەی کە سەیرانگان. بێگومان کۆمەڵێک ڕێنمای گرنگ هەیە بۆ شۆفێران لە کاتی سەردانیان بۆ شوێنە گەشتیاری و ئەو ناوچانەی کە سەیرانگان دەبێت چی بکەن، چۆن بکەن، چۆن سیاقەت بکەن، چۆن بڕۆن، کەی بڕۆن، کەی بێنەوە، یانی ئەمانە هەموو کۆمەڵێک پێودانگی تایبەت بە خۆی هەیە. ئێمە لەسەر ئەم بابەتە ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دیلمان حەمەنادر سەرۆکی ڕێکخراوی ترافیکمان کردووە کە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمان میوانە. کاک دیلمان بەخێر بێیت. زۆر سپاس. بەخێر بێیت. تەبعەن شۆفێری یانی بۆ هەموو کایەکانی ژیان ڕێنمایی تایبەت بە خۆی هەیە، بەڵام ئێمە ئەمڕۆ تیشک ئەخەینە سەر ئەو شۆفێرانەی کە ئەچنە دەرەوە بۆ سەیرانگاکان و بۆ ناوچە گەشتیاریەکان. ئێوە وەکو ڕێکخراوێکی تایبەتمەند بە بواری شۆفێری و ئەم بابەتانە، ڕێنمایی ئێوە چیە بۆ شۆفێران کاتێک سەردانی ناوچە گەشتیاریەکان ئەکەن و دەچن بۆ سەیرانگاکان؟ پێشەکی سپاس خۆی بەپێی ئامارە فەرمیەکان ڕێژەی ڕووداوەکان لەو کاتانەیە زۆر زیاترە کە گەشتی تیا ئەکرێ واتە لە کەشی ئارام و کەشی خۆشە ڕێژەی ڕووداوەکان زۆر لە کاتی زستان و کاتی نەبوونی ئاستی بینینی باش و ئەمانە زۆر زیاترە. ئەمە ئەوەمان پێڵێ کە بەشێک لەم مەسەلەیە هاتوچۆکردنی خەڵکیە لە کاتی گەشتکردن و سەیرانکردن و ئەوە. بەگشتی لە کوردستان بەشێکی خەڵک لە وەرزەکانی بەهار و هاوین و ئەمانە گەشت دەکەن و عادەتێکی با بڵێین باوێکی کۆمەڵایەتیە کە ئەچنە دەرەوەی شار و شوێنە گەشتیارەکان و ئەکەن لەو شوێنانە سەیران کەن. بۆی تۆ گەشتێکی سەلامەت کەی پێش هەموو شتێ پێویستە بەوەیە پێشوەخت کەویتە ڕێ، چونکە پێشوەخت کەوتنە ڕێ وات لێکات کە نائارامی لە دەروونتا نەبێ و بە شێوەیەکی نائارام تۆ شۆفێری نەکەی کە ئەمە وا ئەکات لە دەرەنجاما ڕووداوەکان بە شێوەیەکی گشتی لە کاتی گەشتی با بڵێین سەیرانکردنا زۆر کەم بێتەوە چونکە بە گشتی ئەوانەی کە لە لای ئێمە شۆفێریەکەن یعنی بە تایبەتی لە کاتی سەیرانە خۆی ئەگەر دیقەت بەین پێناسەی گەشت و سەیران کەین تۆ کاتێکی زیادەت هەیە ئەتەوێ لەگەڵ سروشتێکا بەسەری بەری ئەتەوێ جەوێکی خۆش وەگری جەوێکی ئارام وەگری بەڵام ئەبینین لە بەیانیانە کەوتنەڕێی شۆفێری ئێمە زۆر بەپەلەیە و زۆر خەمی ئەوەیەتی زوو بگاتە جێ ئەکرێ ماوەیە تۆ پێشوەخت بکەویتە ڕێ بۆ ئەوەی لە کاتی خۆیا بگەیتە جێ وە گەر لە کاتی خۆشی دواکەوتبێتی هیچ هیچ کاتێک درەنگ نییە بۆ سەیران چونکە تۆ هەموو ڕۆژەکەت داناوە بۆ ئەوەی کاتێکی خۆش لەگەڵ خێزانەکەت لەگەڵ منداڵەکەت لەگەڵ هاوڕێکانت بەسەر بەری واتە لە هەر شوێنێکی ڕۆژەکەیا تۆ بگەی یا لە هەر کاتێکی ڕۆژەکەیا تۆ بگەی هەر کاتی خۆیەتی یانی هێشتا تۆ دوا نەکەوتی بەڵام بیرۆکەی ئەوەی کە ئێمە زوو بگەینە جێگاکە و زوو شوێنێک بگرین کە باش بێ بێ بەراوردی کەی ئەمە لەگەڵ سەلامەتی لێخوڕینەکە تا بۆ نمونە تۆ گەر پەلە بکەی و تووشی ڕووداوێک بی لە ڕێگاکە مەسەلەن ئەندامێکی جەستەت یا کەسێک کارێکە ئەندامێکی جەستەی یا گیان لە دەست بە ڕەنگە هەموو تەمەن تۆ دانیشی قەرەبووی ئەو شتەو بۆ نەکرێتەوە و هەموو سەیرانکردنێکی لە بەرچاو بکەوێت کە کارەساتێکی گەورە بەسەر خێزانتا یا بەسەر خۆتا یا بەسەر هاوڕێکانتا بێت. بۆیە یەکەم شت زۆر زۆر گرنگە کە تۆ پێشوەخت کەویتە ڕێ، چونکە کە پێشوەخت کەوتیتە ڕێ. دەروونێکی ئارامت هەبێ و پەلە ناکەی لە ڕێگا، لە ڕووی دەروونیشەوە ئارامەبی و دوای ئەوە کە لە ڕێگا ئۆتۆمبێلیەکەی یان شۆفێریەکەی هەوڵ بە ماوەی شۆفێری کردنەکەش بکەرە بەشێ لە گەشتەکە، چونکە بەشی زۆری سەیرانگاکانی ئێمە زۆرتر لە سەعاتێک لە شارەوە دوورن تیایانا ئەگاتە دوو سەعات و زیاتریش. بۆ ئەمە پێویستت بەوەیە ئەم ماوەیەی کە لەناو ئۆتۆمبێلەکەتای بیر لەوە بکەرەوە کە تۆ لە گەڕانەوەشتا هەمان کات یان زۆر زیاتریشە پێویستە یانی چون لە کاتی گەڕانەوە لەبەرئەوەی بە کۆمەڵ خەڵکی ئێمە لە سەیران ئەگەڕێتەوە کاتی زۆر زیاتری ئەوێ لەبەرئەوەی ڕێگەی هاتنەوە دایما زۆر قەرەباڵغترە لە کاتی ئێوارانە و ئەمەش بڕوا وانییە مەسەلەن چارەسەرێکی وا هەبێ کە ئەو قەرەباڵغی ئێواران و دوانیوەڕۆان کە گەشتکاران ئەگەڕێنەوە چارەسەر بکرێت چونکە ژمارەی ئەو ئۆتۆمبێلانەی کە چوونەتە دەرەوە ڕێژەیەکی ئێجگار زۆرە یانی شەش بەرامبەر پێنج بەرامبەری کاتی ئاساییە لەبەرئەوە شەقامەکان با بڵێن قەرەباڵغی زۆری لەسەر بێ و زۆر گرنگە خاڵیکی تر کە لە کاتی گەڕانەوە دیسان بە دەروونێکی ئارامەوە بگەڕێتەوە چون تۆ گەشتەکەت تەواو بووە و هەر کاتێ بگەیتە ماڵەوە هەر کاتی خۆیەتی و هیچ کێشەیەکت نییە گەر چەند دەقیقەیەک یا نیو کاتژمێرێ پێنج دەقەیەک مەسەلەن لە کاتەکەی خۆت درەنگتر بگەیت. لە بەرامبەرا دەروونێکی ئارامە هەیە و ئەو ڕۆژە خۆشەی کە تۆ بەسەرت بردووە وا نەکەی لە گەڕانەوەکە وا بە شێوەیەک شەڕێکی دەروونی لەگەڵ خۆت و چواردەورت و ئەندامانی خێزانت بە شێوەیەک دروست کەی کە هەموو خۆشیەکەت لە بیر بچێتەوە و وا لێ بێ بەشێکی زۆری خەڵکانی ئێمە کە یەنەوە ماڵەوە زۆر زۆر ماندوون، زۆر دەروونێکی خراپیان هەیە، هەموویان شەڕ لەگەڵ یەکترا ئەکەن کە ئەگەڕێنەوە بە هەمان شێوە بەیانیانیش بە هەمان شێوە یعنی زۆربەی خێزانەکان گەر سەرنج بن مەسەن لە کاتی گەشتکردنەکە هەمویان دەروونیان نائارامە تا نیوەی ڕێگە بەرەو دواوەش چون لەبەر پەلەکردن یانی بەردەوام بەریەککەوتن لە بەینی ئەندامانی خێزانی و هاوڕێ و ئەمانە هەبێ یانی نیمانە کە ئەچێ بۆ گەشتکردن و سەیران شەڕێکی نەکردبێ یا یا کێشەیەکی کۆمەڵایەتی بۆ خۆی دروست نەکردبێ گەر بچووکیش بێ جا مە هەموو هۆکارەکە لە مەنتقی سەیرکردنمانە بۆ گەشت و سەیران یانی بە هەڵە سەیرمان کردووە ئەکرێت تۆ شۆفێری کردنەکەت بکەی بە بەشێ لە گەشتکردنەکەت وە کاتێکیش کە تۆ گەیتە شوێنی مەبەستت چاکتر وایە دوور لە قەراغی شەقامەکان گەشت و سەیران کەی چون هاتوچۆکردن لەو شوێنانەی دەرەوەی شار بۆ ئۆتۆمبێلەکان و ئەگەر بێت و مەسەلەن سەیرانکەر لە نزیک شەقامەکان هەبن مەترسیەکی ئێجگار زۆری هەیە چون لە هەموو دنیایا پیادە لە کاتێکا تووشی شێلانە بێ ئەگەر بێنت و لە بینی دوو ئۆتۆمبێلەوە یان لە بەردەم ئۆتۆمبێلێکەوە کتوپڕ بێتە سەر شەقامەکە و ئەگەر تۆ سەیارەکەت نزیک شەقامەکە ڕاگرت بێ ئەگەری ئەوە هەیە لە بەینەکەیەوە پیادە یا منداڵ کتوپڕ بێتە سەر شەقامەکە و سەتی نەوە بەرەو سەتی سەری حاڵەتەکانی شێلانی پیادە چ لە ناو شار چ لە دەروی شار بەشی هەرە زۆری هۆکارەکەی ئەوەیە لە بەردەم شتێکی نادیارەوە هاتووتە دەرەوە. زۆر جار ناوچە گەشتیاریەکانیش جادەکانیان پتێونەتێ وەکو جادەی ناو شار نییە تەسکترە ڕەنگە هاتوچۆتی پێیدا سەخت بێ ئەمەش ڕەنگە ئەگەری یانی دوو جار با بڵێین زیان بە هاوڵاتی زیاد بکات. مەترسیەکە زۆر زیاتر ئەکات منیش مەبەستم ئەوەیە یانی لایەنی کەم بتوانی 30 بۆ 40 مەتر لە شەقامەکە دوورکەویتەوە تا دڵنیابی لەوەی کە هاتوچۆ یا با بڵێین هەموو ئەو جوڵانەی کە ئەندامانی خێزان هەیەتی بە سەلامەتانە ئەڕوا و بۆ شۆفێرەکانیش بە هەمان شێوە کاتێک کە بە شوێنی گەشتیاری ئەڕۆن پێویستە کە بە تەواوەتی خێرایەکانیان کەم کەنەوە ئەگەر تۆ شوێنێک دڵنیا نەبووی مەسەلەن بۆ نمونە ئۆتۆمبیل لەم بەرەوبەری شەقامەکە ڕاگیرابوو یان شوێنێک کە نەتتوانی لە هەردوو لاوە لایەنی کەم مەتر و نیو بۆ دوو مەتر بۆشاییت هەبێ ئەبێ خێرایەکەت بە ڕادەیەک کەم کەیتەوە بە خێرایی قاچی پیادە لەو شوێنەیا بڕۆیت چون کە دوو چارەسەر هەیە کاتێک کە تۆ بە لای ئۆتۆمبێل یان. ئەو شتە وەستاوانە ڕۆی پێویستە بۆیە لایەنی کەم مەتر و نیوێک ماوە لە بینتانا هەبێ ئینجا ئەتوانی بە خێرایی ئاسایی بە تەنیشتیا بڕۆی و بە وریاییشەوە بە هەمان شێوە. بەڵام ئەگەر ئەم ماوەیە دەست نەکەو و لە شوێنەکەیا نەگونجا ئەبێ خێرایەکەت بە ئاستێک کەم کەیتەوە بگەیتە خێرایی قاچی پیادە بۆی هەر ئامادەباشیە یا هەر شتێکی کتوپڕ لەو کاتەیا ڕووبا بۆ نمونە کردنەوەی یەکێک لە دەرگاکانی ئەو ئۆتۆمبێلانەی کە لەسەر شەقامەکان ڕاگیراوە یان هاتنە دەرەوەی یەکێک لە ئۆتۆمبێلەکان یاخود هاتنە دەرەوە و هاتوچۆکردنی پیادە و مناڵ و ئەمانە کە ئەمانە ئەبنە شتی زۆر کتوپڕ یانی تۆ پێویستت بۆیە کاردانەکەت زۆر خێرا بێ خۆ ئەگەر بێت و خێرایەکەت لەو خێرایی کە باسمان کرد زیاتر بێ یانی فریای ئەو کاردانەوە خێرایە ناکەوی بۆیە زۆر جار بەهۆی ئەمەوە یەنی تووشی مرۆڤ تووشی ڕووداوی هاتوچۆ. زۆر باشە دەوترێت ئەو ڕووداوانەی کە لە کاتی گەشتکردندا ڕوودەدات بە تایبەتی ڕووداوی هاتوچۆ دوو لایەنە یەکەمیان هوشیاری هاوڵاتیە کە خۆی وشیار نییە سەبارەت بۆی کە وەکو ڕێنمایانی باسە کرد جێبەجێی بکە لایەنێکیشیان لایەنی پەیوەندیدارە کە زەمینەسازی نەکردووە هەر بەنمونە کاتێک بۆنە لە ڕێگەی دوکان لەم ماوەیە حادیسەیەک ڕوویە دوای ئەوە بڕیارە ناکەی تر بار هەڵگر لێوە نەڕوە یانی دەکرا پێش ڕووداوەکە ئەم بڕیارە بدرایە بۆی کە هاوڵاتیان زیاتر با بڵێین سەلامەت بوونایە یان ڕێگاکانیان بگرتایەتە بەر بۆ سەلامەتی ئەو کەسانی کە گەشت دەکەن بۆ ناوچەکان. خۆی ڕاستە ئەو کێشەی ئەو ڕووداوە کە ڕوویدا یانی تۆ بتەوێ نەتەوێ خەڵکانێک یەنە ناوچەکەی ئێمەوە مەسەلەن خەڵکانی خوارووی عێراقن کە ئەمانە زۆرتر ئەزموونی لێخوڕینیان لەسەر شوێنی تەخت هەیە و کاتێک گەنە ناوچەی شاخاوی ئەو ئەزموونەیان بە سەیارەی بەرز و سەیارەی گەورە و لۆری ئەمە نییە لەگەڵ مامەڵەکردنی هەوراز و شاخ و ئەمانە بۆیە ئەمە پێویستی جارێ بە ئەزموونی ئەوانە کە ئەمە تۆ ناتوانانی ئەزموونیان بۆ دروستکەی لە هەمان کاتە مەسەن ئەمانە لە هەر شوێنێک بڕن ئەو شوێنەی کە ئەو ڕووداوە تیایا ڕوویدا مەسەلەن ئەگەر هەیە نەک هەر لۆری مەسەلەن بۆ نمونە تۆ پاسێکە هەیە گەشتیاریە خۆ پاسە گەشتیارەکەش هەر سیارەی گەورەی و هەر شتێتە ناوچە گەشتیارێکەوە یەکەم پێویستی بەوە هەیە مەسەلەن وا بکەی خێرایی چۆن توانی لەو شوێنە لەو هاتە خوارەوە ئاگادارکردنەوەیەکی باشە بێ بۆ کەمکردنەوەی خێرایی دوو ئەبێ ڕێگەی با بڵێن کاتی نەهامەتیت هەبێ لەو شوێنە کە مەسافەیەک دروست دەکرێ و چەوێکی مەسەلەن بە بەرزی 50 سانتیم چەوی لەسەر دانرێ و هەر کاتێ شۆفێر کۆنترۆڵ لە دەست با ئەچێتە سەر ئەو چەوە لە لە ماوەی چەند مەترێکە زۆر بە ئاسانی ئەوەسێتەوە گەر ئیستۆپی تیا نەمابێ ئەگەر کێشەیەکی هەبێ یعنی ئەو شوێنانەی ئەو ئەگەرەی هەیە بێ پێشوەخت ئەو ڕێگەی کاتی نەهامەتی بۆ دابنرێ یانی بەڕاستی چونکە لە زۆر شوێن ئەم حسابە کراوە لە کوردستان زۆر بە کەمیە بینم شتێکی وا دروست کرابێ ئەو ئەگەر خۆ ئەو لۆریە کە مثلەن ئەو ڕووداوە گەورەی دروست کرد شتێکی واها هەبوایە ئەچوە سەر ئەو شوێنە و لە ماوەیەکی کەما بەسا هیچی لەم ڕووداو و ئەم هەموو تێکشکان و هەموو بریندار بوون و قوربانی لێ ناکەوتەوە بەڕاستی بۆیە یعنی پێویستە کا مەسەلەن شۆفێر لە کاتی گەشتکردنا ینی چەند خاڵێک هەیە زۆر زۆر گرنگە وەک باسمان کرد پێشوەخت کەوتنە ڕێ و لە ناو ڕێگاشا دروستکردنی ماوەی سەلامەتی واکا کۆی گشتی با بڵێین گەشتەکەت بە ئارامی بڕوا چون کە تۆ ماوەی سەلامەتیت باش بوو ماوەی کاردانەوەشێ باشە بێ و مەودای بینینیشێ باشە بێ یەنی بەشی زۆری کارەساتەکان لە کەمکردنەوەی ماوەی سەلامەتیەوە ماوەی سەلامەتی لە کەشی ئارام و کەشی خۆشا لایەنی کەم ئەبێ دوو چرکە لە بینی تۆ ئۆتۆمبێلی پێش خۆتا بێ بە مانایەکی کە نیوەی خێرایەکەت کۆ پێنج یا با ئەگەر پێنجەکەشمان بۆ حساب نەکرێت بۆ نمونە تۆ گەر لە خێرایی 60 لێ بخوڕی لایەنی کەم 30 مەتر لە بینی تۆ و ئۆتۆمبێلی پێش خۆتا بێ ئەو کات هەستەکەی شۆفێریکردن چ چێژێکی هەیە و ئۆتۆماتیکی سەرنشینەکانیش کە لەگەڵتان بە دەروونێکی ئارام دانیشن و بەو شێوەیە سەریان جێژ ناخوا ئەوەندە هیلاک نابن مرۆڤ خۆی وا دروست بووە کە لە کاتی ڕاوەشاننیا یعنی گەر چەند ڕاوەشانێکی لەسەر یەک بکرێ زۆر هیلاکترە بێ وەک لەوەی. بە ماسولکەکانی مەسەلەن ئیشێکی قورسی کردبێ. هەموومان ئەزانین لە گوێی ناوەڕاستە ئەم تەوازنە بۆ مرۆڤ دروست کراوە. هەموو ئەم ڕاوەشانانە مرۆڤ هیلاکەکا. بۆیە شۆفێری ئێمە کاتێ لەگەڵی سەرەکەوی ئەگەر بۆ سەعاتێک سەرکەوتبێتی پێ وایە شەش حەوت سەعاتە تۆ لەناو ئۆتۆمبێلا دانیشتوو و زۆر شەکەت و ماندووە بی. ئەگەر بێت و بە تەنیا ماوەی سەلامەتی ئێمە درێژکەینەوە بەشێکی زۆری ئەم نائارامیانە چاکەکەین چون کاردانەوەمان مەسەلەن بۆ ئیستۆپگرتن و بۆ هێواشکردنەوە مەودایەکی باشمان هەیە و توانین step by step بە وەک ئینگلیز ئەڵێ خێرایەکەمان بێنینە خوارەوە بۆ خێرایی سەرخستن بە هەمان شێوە لە پێچەکانە بۆ ڕاگرتنی تەوازنی ئۆتۆمبیلەکەمان بە هەمان شێوە ئەمە واکات یعنی بەشێکی زۆری ئەو نائارامی لە کاتی سەیرانکردنا بەهۆی شۆفێریەوە تووشی مرۆڤ بێ ینی بەشێکی زۆری کەم بێتەوە. باش کاک دیلوان تۆ باست لە ئەوە کرد کە بە دەروونێکی ئارامەوە بەڕێ بکەین، بەڵام جاری وایە ئەو ئۆتۆمبێلەی کە لەگەڵ تۆیا هاوسەفەرە لەسەر شەقامەکەیە ئەو چۆن ئەڵێی زەخت لە تۆ کا ئەو ئەچێتە سەر گڵەکە و یەتەوە سەر قیرەکە یعنی دواجار زۆر جار لە دەرەوەی ژینگەکەی خۆت نائارامی دەروونیت بۆ دروست دەبێت یان باست لە قەرەباڵغی شەقامەکان کرد یعنی تۆ گەر من دوو نمونە بە جەنابت بڵێم ڕێگەی سیتەک و ڕێگەی قەرەداخ هەردووکیان پڕن لە خاڵی پشکنین. یانی ئەم خاڵی پشکنینانە وەرە نزیک خاڵی پشکنینەکان بە کیلۆمەترێک پێش ئەوەی بگەیتە خاڵی پشکنینەکە ترافیک و قەرەباڵغێکی زۆر هەیە لە خاڵی پشکنین ڕادەبی سیارە هەمووی بە سورعە دەڕوا یانی ناکرێ ئەمەش دیسانە جۆرێکی تر نائارامی دەروونی دروست دەکاتەوە بۆ شۆفێر یانی بەڕاستی چۆن پرسیارەکە بەوە دەکەم تەعامول مامەڵە لەگەڵ ئەو شۆفێرە بکەین کە ئەیەوێ دەروونمان نائارام بکا ئەمە یەک دووەم ناکرێ حکومەت لەو ڕۆژانەیە خاڵی پشکنینەکان ئەوی کە پێی وترێ سەیتەرە هەڵی بگرێ و چۆن ئەڵێی تاسەی تیا نەبێ بۆی سەیارەکان بە سورعەت بۆ سورعەتی پێشتر هەیانە بڕۆن و ترافیک دروست نەبێ. بەڵێ ئەوەی من کە باسم کرد خودی مرۆڤ خۆی چۆن بتوانێ بە دەروونێکی ئارامەوە شۆفێری بکا، بەڵام ئەوەی کە جەنابت باست کرد لایەنە حکومیەکەی بە دڵنیایەوە وایە بوونی هەر ئاستەنگێک لەسەر ڕێگا کاردانەوەی زۆر زۆر زۆریە بێ وەک لە کاتی ئاسایی چونکە قەرەباڵغی لەسەر ڕێگاکە ئێجگار زۆرە واتە جاری وا هەیە بوونی یەک ئاستەنگی کەمکردنەوەی خێرایی بە درێژایی چەندین کیلۆمەتر بە دوای خۆیا قەرەباڵغی زۆر زۆر دروست ئەکا و وەک باسم کرد ئەگەر تۆ دەروونێکی ئارامت نەبێ و پێناسەی سەیرانکردنت بیر چووبێتەوە کە ئەمە شتێکە کاتێکە تۆ بۆ بۆ ئاسوودەکردنی مەسەلەن ڕۆحی خۆت و دەروونی خۆت و ئەوانەی کە سەرنشینەکان کە لەگەڵتان پێناسەکەیت بیر چووبێتەوە پێت وابێ زۆر زوو پێویستە بگەی ئەمە لە سویدیا پێڵن گروپ تریکێک دروستە بێ ینی فەوزایەکی جەماعی لە بینی هەموویە هەستەکەی لە بینی شۆفێرەکانە شەڕێک هەیە ینی ئەم خێرا ئەوێ بچێتە بەردەمی ئەو ئەو خێرا ئەوێ بچێتە بەردەمی ئەو و کەوێتە ئەگەر تۆ یەکەم مەسەلەن فێر نەبوو بێتی ماوەی سەلامەتی پارێزی هەمیشە لە کاتی ڕێگەکانی دەروێ شار بە بەردەوامی تۆ خەریکی تێپەڕاندنی. بە بەردەوامی تۆ لەم ئۆتۆمبێل تێپەڕی خەریکی دانیچکەی خەریکی دانیچی ئەمە وا لێکا بەردەوام لە شەڕێکی دەروونی خراپا بی و ئەو هەموو ئەو ئاستەنگانەش یعنی بەڕاستی مەسەلەن ئاستەنگی کەمکردنەوەی خێرایی لە هەندێ ڕێگای دەروێشارە بە هیچ شوێ نابێ دابنرێ. یعنی بۆ خۆی مەترسین ئەوانە یعنی لە کوردستان زۆر ئاسایی عەریزەیەک کۆمەڵێ خەڵک یا و ئەچێتە لایەنێکی پەیوەندیدار و ئەوانیش فشار لە هاتوچۆ کەن سرکی پاش فترەیەک ئاستەمی کەمکردنەوەی خێرایی دروست ئەکرێت لەو شوێنە کە زانستی نییە و ئاستەنگی کەمکردنەوەی خێرایی لەسەر و خێرایی پەنجاوە قەدەغەیە لە هەموو دنیا چونکە ئەمە بۆ خۆی کێشە و گرفت دروستەکە تۆ بۆی شۆفێر لەو ئاستەنگە ئاگادارکەیتەوە پێویستە لایەنی کەم لە بۆ نمونە لە ڕێگەیەکی 80 کیلۆمەتریە لە دووری یەک کیلۆمەترەوە گڵۆپی ئاگادارکردنەوە دانابێ بە فسفۆڕ تا ئەگاتە شوێنەکە ینی لە دووری ئەو کیلۆمەترەوە بە بەردەوامی ئاگادار کرێتەوە شۆفێر بە بەردەوامی یعنی ئەمە پێویستی بە حساباتی زۆر زۆر هەیە. مەسەلەن بۆ یەک هەڵکەندنی ڕێگا مەسەلەن مەترێک کە هەڵەکەنرێ ئەبێ ئەو شتە بکرێ. ئێمە ئەم ئاستەنگانە کە کە شۆفێری ئێمەش تەبعی وایە مەسەلەن ئۆتۆمبێلەکەی زۆر زۆر خۆشەوێ. هەندێ جار ئەم مندی خۆشەوێ یانی ژیانی خۆی کاتە قوربانی ئەوەی کە لە تاسەیەک نە یاخۆ لە شتێک کتوپڕ لابە. تۆ کە ئەمەت هەیە و ئەم ئەم تەبعە لە ناو شۆفێری ئێمە هەیە یەی ئاستەنگی کەمکردنەوەی خێرایی دانی زۆر جار کارەساتی لێکەوێتەوە. جگە لە قەرەباڵغیەکەش مەسەلەن لە کاتی گەشت و سەیران و کە شەقامەکان قەرەباڵغە بێ ئیزدیحامێکی زۆر زۆر لەسەر ڕێگاکان دروست دەکرێ. یعنی شەقامەکانی ئێمە یعنی بۆتە شەقامی ئاستەنگ ڕێژ، شەقامی تاسە ڕێژ، یعنی و بەشی هەرە زۆریشی نە هێما و گڵۆپی پێویستی لێیە نە بە شێوەیەک شۆفێر ئاگادار کراوەتەوە و تیاشایەتی لە شوێنی زۆر مەترسیدارا دانراوە. بۆیە یعنی پێویستە کا مەسەلەن هەڵمەتێک بکرێ هەم لەلایەن شارەوانیەوە هەم لەلایەن بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ مانەوە مەسەلەن هەرچەنە بەڕێوەبەرایەتی هاتوچۆ مانی نییە بە داین لابردنی هەندێک لەو ئاستەمی کەمکردنەوەی خێرایانە کە بە تایبەتی ئەوانەی کە بە قیت دروست کراون، بەڵام ئەبێ هەماهەنگیە بکرێ و هەڵمەتێ بکرێ بۆ ڕاستکردنەوەی ئەو شەقامانە و پاککردنەوەی لەم هەموو تاسە نابەجێیە. ڕاستە مەسەن هەندێ شوێن پێویستی بە کەمکردنەوەی خێراییە تۆ ڕێگەی تر هەیە بۆ کەمکردنەوەی خێرایی مەسەن کۆنترۆڵکردنی کامێرەیە هەموو کامێرەیە کەواتە ئێمە کە تاسەشمان هەبێ و کامێرەشمان هەبێ یەکێکیانە پێویستە تۆ تۆ بۆ کەمکردنەوەی خێرایی مادەم ئەمە بەکارێنی وەسایلی کەمکردنەوەی خێرایی زۆرە مەسەلەن یەکێک لەوانە تاسەیە. زۆر باشە لە کەمتر لە خولەکێکا گەر کۆتا پەیامت بگەیەنی بە کەسانی کە لێرەوە ئەمان بین و ئەمان بیستن بە تایبەتی کە کۆتایی هەفتەیە و کەسانێک زۆر ڕۆکەنە ناوچە گەشتیارەکان. من کۆتا قسەم ئەوەیە کە ئەمەوێ کۆی قسەکان کورت کەمەوە تۆ کاتێک کە گەشتەکەی پێناسەی ئەم گەشتە بۆ سەرفکردنی کاتێکی کاتێکی بەتاڵتە لەگەڵ سروشتێکی جوانە پێویستەکە پێشوەخت زۆر زۆر گرنگە لە ماڵەوە پێشوەخت بکەوەرە ڕێ و لە ڕێگا ماوەی سەلامەتی پارێزە و خێراییت پارێزە دواتر لە گەڕانەوەت پەلەی گەڕانەوەت نەبێ هەر کاتێ بگەڕیتەوە ماڵەوە بگەیتەوە ماڵەوە هەر ماڵەکەی خۆتە هەر کاتەکەی خۆتە. دەست خۆش بێ یاخوا زۆر سپاس بۆ بەڕێز دیلمان محمد نادر سەرۆکی ڕێکخراوی ترافیک کە لەم تەوەرە لەگەڵمانا بوو بە هیوای ئەوەی گەشتێکی سەلامەت ئەنجام بدەن.